من سەعد هادی ئەنوەر لە نەحیەی کەڵک دادەنیشم، ئیش و پیشەمان ماسییە و چەند ساڵێکە ئەو کارەمان هەلبژاردووە. لە مانگی سێوە دەست بە دانانەوەی دەکەین هەتا مانگی هەشت و نۆ پێ ڕادەگان. ئەو ماسیانە ئەو بەچکە ماسیانەمانیش لۆ دێت لە بەغداوە لۆمان دێت، دێتەوە تەق تەق، لە تەق تەق کەمەکی تر گەورە دەبی و تەحویلی سەر ئەو حەوزانە دەکرێت. لە کەلەکە لە هەموو شوێنەکانی دیە. ئێستا ئەو سالەی زوو ساردی هاتیە ماسی کەم عەلەفی دەخوا ئێستا ئەوە لە مانگی هەشتەوە کەم عەلەفی دەخوا. ئەو ئاوەی لە کەلەکی هەیتمان زۆر بەسوودە لۆ ماسی. ساردە لۆ هاوینان زۆر باشە. لێرەش کەم کەم بیر هەیە بەس ئەوها نیە زۆر نیە. نەناو بەردی کەمەک تامی خۆشترە فەرقێکی ئەوهای نیە زۆر نیە بەس نەناو خۆلیش خەڵک هەموو نەناو خۆلیە زۆربەی نەناو خۆلیە. لە مانگی هەشتەوە دەست بە فرۆشتنی دەکەین جار وایە یانی پێ ڕاناگا دنیا زوو سارد دەبی زۆری ناخوا زیاتر ماسیمان دەنێرنە بەغدا لێرە بڕەک بازاڕی کزە. پیشەکی زۆر زۆر خۆشە بەس کەمەک نەخۆشی زۆرە یانی نەخۆشی لە بۆ نەخۆشی بڕەک زۆرە ئێستا وەختی نەخۆشیە زۆر حەوز هەیە لە لای تەق تەق و لە لای قوشتەپە و کەلەک و لە زۆر شوێنی دی هەیە هەموویان تووشی نەخۆشی بوونە زۆربەیان یانی سەتا پەنجایان تووشی نەخۆشی بووینە. انا احمد جيت من سوريا. من ناوم ئەحمەدە، لە سووریاوە هاتووم. نزیکەی پێنج ساڵە کە لێرە کار دەکەم. لە سەرەتای کارکردمەوە زۆر ئاسوودەم. لێرە کاری بەخێوکردنی ماسی دەکەم. لە سنووری کەڵەک. کەڵەک زۆر شوێنێکی خۆشە و پارێزراوە، کەشێکی خۆشی هەیە و ئاوی زۆرە. هەموو شتێکی ماسی بەخێوکردن فەراهەمە لە کەڵەک. بە تایبەتی بابەتی کارەبا لێرە زۆر باشە. کارەکەمان بە بچووکی دەست پێکرد، ان شاء اللە هێواش هێواش گەورەتریشی دەکەین. ئێمە ماسی بچووک بچووک دەهێنین و دەتوانم بڵێم کە لە ماوەی نزیکەی پێنج بۆ شەش مانگ گەورە دەبن و پێ ڕادەگەن. ڕۆژانە خواردنیان پێ دەدەین و ئاوی حەوزەکە پاک دەکەینەوە. دەبێت ئاوی حەوزەکە خاوێن بێت و ئاوەکە دەگۆڕین. ئامێری ئۆکسجین بە بەردەوام کار دەکات، چونکە پێویستە بۆ ماسییەکان. بە ڕۆژ ئۆکسجینی پێویست پێیان دەگات، بەڵام بە شەو ئامێرەکان کار دەکەن و بە بەردەوام کارەبا بۆ ئامێرەکان دابین دەکەین و نابێت کارەبایان لەسەر ببڕێت. ماسیەکان لە هەندێک وەرزی تایبەت تووشی هەندێک نەخۆشی دەبن، بۆ ئەوەی ماسیەکان تووشی هیچ نەخۆشییەک نەبن ئێمە هەموو شتێکی پێویست بەکاردەهێنین بۆ ماسیەکان بۆ ئەوەی کە تووشی هیچ نەخۆشییەک و هیچ گرفتێک نەبن.